لە سورەتی قەسەسا دوای ئەوەی خوای تەعالا باسی کابرایەکی زۆر ملهوڕی نەگبەت ئەکا، کابراکە لە سەرەتاوە لەگەڵ موسایا بوو عەلەیه السلام پێغەمبەری خوا و لە بنەماڵەی موسایشە، هەندێک ئەڵێن ئامۆزای موسا بووە عەلەیه السلام پێغەمبەر موسا. ئەم کابرایە تۆزە تۆزە تجارەت و ئەوانەی کرد، هەندێ دەوڵەمەند بوو، دوای ئەوە لوتی بەرز بوو لای دا بە لای فیرعەونە بوو بە دەس و دایەرەی فیرعەون، ئەوەندە دەوڵەمەند بوو، ئەوەندە دەوڵەمەند بوو وای پێ هات نعوذ بالله خوای لە بیرۆ چوو، لە سنوور دەرچوو. کاتێ پێیان ئەوت ئەی قارون خوات لە بیر بێ، بەزەیت بە خەڵکا بێتەوە، یارمەتی خەڵک دە، ئەو هەموو پارە خوای تەعالا بە تۆ دایەتی ئەمە ئەمانەتە، بەزەیت بە خەڵکا بێتەوە، زەکات بدە، خێر بکە، ڕەحم بەو خەڵکە بکە. ئەیوت انما اوتیته علی علم، ئەیوت من ئەمە بە علم و زانست و هەوڵ و کۆششی خۆم دەستم کەوتووە، بەشی کەسی لێ نادەم. لا حول ولا قوة الا بالله. زۆر تاغی بوو، هەوڵیەدا دائیمەن خۆی بە جوانترین شێوە بڕازێنێتەوە. ئەسپ و عارەبانەکەی، عارەبانەی کە ئەیخستە دوای ئەسپەکە هەموو کرد بە ئاڵتون، کردی بە ئاڵتون و هەموو گیانی بە ئاڵتون ئەڕازانەوە و بە ناو خەڵکا تێئەپەڕی بۆ ئەوەی خەڵک خەفەت بخوا. حتی هەندێ لە موسڵمانان لەوانەی کە ئیمانیان زەعیفە، سبحان اللە، وەکو خەڵکی لای خۆمان ئەمڕۆ کاتێک کاربەدەستێک کە بینێ، کاتێ یەکێک کە بینێ ملهوڕە و لەم کاتی برسێتی و لەم کاتی بێ موچەی و لەم وەزعەیا ئەویش فەخفەخە ئەکا بەسەر خەڵکا و بە سەیارەی ئاخر مۆدێلات و یان بە تەیارە دێت و ئەڕوا و ئەلەو کاتانە ئەمیش تۆزێ ها تۆزێ هینە بێ ئەڵێ خۆزگایە منیش وەک ئەو بایەم، خۆزگایە منیش ئەلەو هینەم بوایە کە قارون هەیەتی. بیری لەوە ناکردو ئەو بە چی شێوەیەک دەری کردوە، بە چی حەرامێ، ئەوە لە خوێنی خەڵک ئەو پارە و پولەی ناوە بە یەکەوە، ئەوە هەمووی پارەی ئەم مللەتەیە، بەڵام ئەوان خۆیانیان پێ گەورە کردوە. ئەوەی هەمووی خوێنی تۆیە، خوێنی ئەو خەڵکەیە ئەیمژن و ئەوان خۆیان پێی گەورە ئەبنەوە، ئەم عالەمەشە چی بەسەرا تێ کەیفی کێشە نیە. سەیرکەن بەڕێزان ئا لەو کاتە لەحەزاتانە هەندێ ئیماندار هەبوون ئەیانوت بۆ ئێوە ئەڵێن خۆزگامان بەو، بۆ وا ئەڵێن؟ ئەوە هەمووی بە حەرام کۆکراوەتەوە چۆن وا ئەڵێن؟ ئینسانی موسڵمان نابێ لەو حاڵەتانە ئیمانی زەعیف بێ و هێواش هێواش بە زمانی یان بە کردەوەکانی لابداتەوە بەلای ئەو زاڵم و ستەمکارانەیە. نابێت هیچ شتێک هیچ وەزعێک بتگۆڕێ، ئەگەر لە برسیشا مردیتە نابێ بگۆڕێ. ئەمە دونیا ئیمتیحانە، ئێمە دونیایەکی کەم با بە فەقیریش بە هەندێ حاڵەتیش بیبەینە سەر، بەڵام ئێمە ئاخیرەتمان هەیە. بەڵام ئەوان با لەم دونیا کەمە چەند ساتەیە چەند لەحەزاتە با ئاوا ڕابوارن، بەڵام قیامەتیان دۆڕاندووە ئەوان. جا خوای تەعالا دەربارەی ئەو لەحەزا ئەو چیرۆکە ئەو بەسەرهاتە فەرمێت تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. ئەو قیامەتە و ئەو بەهەشتە هەتا هەتاییە کە نە نەخۆشی تیایە، نە ناخۆشی تیایە، نە برسێتی تیایە، نە ناڕەحەتی تیایە، هەرچی لەزەت و خۆشی هەیە من ئامادەم کردووە بۆ ئیمانداران، بۆ ئەو کەسانەیە ئەو شوێنە کە فیز ناکەن لەسەر زەویە، تەکەبوریان نییە، خاکین، چەندێ دەسڵاتیان بێ بەڵام ئەوان سەرشۆڕن، یەعنی سەرشۆڕن بۆ ئیمانداران، با لە ئەو پەل و ئەو پەڕی پلەو پایەیا بێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێ دوای 8 ساڵ دەربەدەری، دوای 8 ساڵ ناڕەحەتی کاتێک فەتحی مەکەی کرد و مەکەی ئازاد کرد، سەری دەخست تا گەیە بەرامبەر کەعبە. ئاوا چووە ناو بە لووتبەرزی نەچووە ناو مەکەوە بۆ ئەوەی بیسەلمێنێ کە ئیماندار دائیمەن هەست دەکا ئەو نەسر و سەرکەوتنە هی خوای پەروەردگارە، هی ئەو نییە، ئازایەتی ئەوی تیا نییە، بەڵکو خوا ئەیدا. اذا جاء نصر اللە، سەرکەوتن لەلایەن خواوەیە. جا لەبەرئەوە خۆشەویستەکانم ئەو کەسانەی کە ئیماندار بن، متواضع بن، خۆ بە کەمزان بن، بەهەشت بۆ ئەوانەیە و بۆ کێی تریشە. ولا طبعا لا يريدون في الأرض علوا ولا فسادا، گەندەڵی ناکەن لەسەر زەوی. بەهەشت شوێنی گەندەڵکاران نییە، دڵنیابن، دڵنیابن بەهەشت شوێنی گەندەڵکاران نییە. والعاقبة للمتقین، و سەرەنجامیش هەر بۆ ئیماندارانە. حتی لە دنیایشە براینە سەرەنجام بۆ ئیماندارانە، بەڵام تۆزێ سەبری گەرەکە، تۆزێک، یەک تۆزێک سەبری گەرەکە، ان شاء اللە وەزع ئەگۆڕێ. هەر بەو شێوە نابێ، هەر بەو شێوە نابێت ستەمکار دایمەن لەسەرەوەی هەمووان بێ، بەڵام سەبری ئەوێ.